بریان پیبگینن لیستش ده اولاتیانی ناوچکه بردوام هیزکانی پیشمرگا لسنگرکان بسر دکنو دسخوشیان لیدکنو پشتیوانیان لیدکن لبرامر ده پیشمرگا قارمانکان دو پاتی دکنو تا آلای پیروزی کردوسان نسر حمرین برز نکنو لیرشکانیان دشبا تیرولیستان ناوستن هیزکانی پیشمرگی کردستان نبردانا برگری لخاچی پیروزی کردستان دکنو همیشه دجمنانی جیان و تیرولیستانی داعش لبر حلمت ورشکانی پیشمرگه ده خویان نگرتوو پیشمرگش بردوام لا پیش روی دایا با دربرینی پشتیوانی و هاودنگی جماریک لخانواده شهیدان هیزکانی پیشمرگه ان لناوچه کوباشی بسر کردوا بنا مالی شهید سلام لگل رخرای مالی شهید سلام مالی روناگ بری شهید سلام که یوکو ارکی چی سرشانیان هم سردانی جبهه کانو بنا پیشمرگان من کردو آن لگل بنا مالی شهید سلام و همیش هاو کاری که بچوک ما بوی نا بوی که بتوانیم دمولا اگه چیان بیا بوی که زیادتر هاو کاری هم بکنو آنا بیگو مال ان پیشمرگانا پاریزری امن امانا ابی همو کردو کسوکاری شهیدان من دواله کسوکاری شهیدان اکم با چون کرگان یا لجبهگان یا لسندان اکن از ادام کراون یا شهید بون او ها بو روحی و که کرگان یا نیسا ماونو دیر دفاع یعنی اکن هاتین بو نقطه کوباشی بو پارفش کردینی پیش مرگا و براسی اما دلخوشین ببونی یعنی ناو امناو چه سدانی برا پیش مرگا کان ما نکین ویل نزیک و آگاداری وضع و هەڵوێست و جوامیرانەیان ببینین بەڕاستی کە هاتین بۆ ئێرە زۆر زۆر دڵخۆش بووین چونکە هەموو پێشمەرگەکان بەورەیەکی بەرزەوە هەموو ئەڕواننە دوژمن کە بەرامبەریاوە ساو چاونە ترسانە خاک و ئازمان ئەپارێزن هاوڵاتیان بەردەوام سەنگەرەکانی بەرگری لەو سنوورەدا هاوشێوەی شوێنەکانی تر بەسەر دەکەنەوە و بابینینی هێزەکانی پێشمەرگە بەوپەڕی ورەبەرزیەوە دڵنیا دەبن لەوەی ژیان پارێزراوە و تیرۆستانی داعش ناتوانن زەفەر بەو پێشمەرگە قارەمانانە ببن پێشمەرگە بە مانەویاتێکی زۆرەوە لە سەنگەرەکانی بەرگریدایە چاوەڕێی پێشڕەوی زیاترین پێشڕەویمان زۆرە داعش لە پەلەقاژیا و لە کۆتاییەوەیە ئەمە بە ئیرادەی چی کراوە بە ئیرادەی پێشمەرگە کراوە بە ئیرادەی گەل کراوە زۆر سپاسی خەڵکی خانەقینەکەی خانەقین و دەوروبەری لە شوێنی دووریشەوە لە زۆربەی شوێنەکانەوە دعمی پێشمەرگەیان کردو بە هەموو شێوەیەک ورەی هێزەکانی پێشمەرگە پۆڵاینە و زۆر بەرزە تا دوا دڵۆپەی خوێنمان ئامادەین بەرگری بێن لە خاکی کوردستان بە سەنگەرەکانی پێش پێشەوە این ئامادەین بەرپێچی دوژمنان بدەینەوە ورەمان پۆڵاینە پشمان بەخۆ بە خەسوکاری شەهیدان پێشمەی دەرینەکە قایم و هێزەکانی پێشمەرگە لە ناوچەی کوباشی دووپاتی دەکەنەوە بەرگری کردن لە خەکی پیرۆزی کوردستان شەرەفیەکە و شانازی پێوە دەکەن هاوکات بەڵێنیش دەدەن تا ئاڵای کوردستان لەسەر حەمرین بەرز نەکەنەوە هێرشەکانیان ڕانەگرن دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک لەماوەی 24 ساعەتی ڕابردوودا شەڕوانانی یەپەگە چەندین چالاکییان دژی چەتەکانی داعش